ڕێزمان و خوێندنەوەی کوردی بۆ پۆلی شەشەمی بنەڕەتی، لاپەڕە 77. جوانی جوانی لە بەژن و باڵا و لەش و لاری ڕێک و پێک دایە. جوانی لە بیری ڕووناک و هەستی بڵند و کردەوەی شیرین دایە. لە خۆشەویستی دایە، لە یەکێتی و یارمەتی دایە. جوانی بۆ بەرەنگاری کردنی زۆرداری لە خەبات و تێکۆشانی گشت لایەک دایە. بۆ نەهێشتنی نەخوێندەواری و هەژاری و دەردەداری، بۆ ئازاد کردنی کوردان، بۆ ئاوەدان کردنەوەی کوردستان، بۆ یاریدەدانی داماوان و لێقەوماوانی جیهان. جوانی لەو گەورەییەدایە کە خەمی بچووک دەخوات. لەو بیر و هۆشەدایە کە چارەسەری گیر و گرفت دەکات. لەو هێزەدایە کە پارێزگاری داد دەکات. لەو خوێندەوارییەدایە کە نەخوێندەواری لا دەبات. لەو سامانەدایە کە هەژاری و نەبوونی لەناو دەبات. لەو پزیشکایەتیەدایە کە چارەسەری نەخۆشی دەکات و برین ساڕێژ دەکات. جوانی لەو دڵ تەڕیەدایە کە ژیانی هەمووان پڕ لە ساز و ئاواز و بەزم و ڕەزم و شادی دەکات. جوانی لە سروشتی ڕەنگاوڕەنگ و پڕ پیت و فەڕدایە، لەگەڵ نەوەی ئادەمدا کە هونەرمەندی خوای گەورە و پاک و بێ هەوتا دەردەخەن. کوا ئەو ڕۆژەی جوانی جیهان لە پەروەردەی دانیشتوانی جیهان ببینم. دەستی یارمەتیمان بۆ درێژ بکەن و کوردەوارییەکی ئازاد و پێشکەوتوو، کوردستانێکی ڕازاوە و ئاوەدان پێک بهێنن. تا ئێمە ببینە ئەندامێکی بەهێز و بە کەڵک و دەستی یارمەتی درێژ بکەین بۆ ئەو گەلانەی لە کورد کڵۆڵترن و نیشتیمانەکەیان لە کوردستان کاولترە. هەمووی باش بوو ئەو نووسینە هەتا ئەوەی گەیشتینە ئەو پارچەی کۆتایی هەست دەکەم ئەو پارچەیە دەبوا بە شێوەیەکی تکە بنووسرێ نابی باسی گەلان بکەین بە کڵۆڵی و نابی باسی کوردستانیش بکەین بە کاول. ئەوە زۆر بە من باش نییە. واتای وشەکان، وشە و واتایەکەی، ڕۆشن واتە ڕووناک، بڵند، بەرز، گیر و گرفت، کێشە. ئێستا بێینە لای ڕاهێنانەکان. وەڵامی ئەو پرسیارانە بدەوە. تۆ چۆن تۆ جوانی لە چی دەبینی؟ ئەمن جوانی لە چی دەبینم؟ بێگومان ئەو شتانەی کە باس کران کە جوانن هەر کەسە جوانی بە جۆرەک دەبینی ئەمن لەو شتانەی دەبینم. ئەمن جوانی لە قوتابیان و خوێندکاران دەبینم کە دەخوێنن. لەو ئاڵایەی دەستیان دەبینم، لەو مامۆستایەی کە خوێندکارەکان فێر دەکا، لەو خوێندنگەیەی کە لێیانە، کەواتە لەو وێنەیەی جوانیەکی زۆر زۆر دەبینم. ئەمن جوانی لە ژینگە، لە وەرزەکان دەبینم، بۆ وێنە لێرە وەرزی پاییز جوانترینە چونکە درەختەکان ڕەنگەکانیان زۆر زۆر ڕەنگە تێکەڵە زۆر زۆر جوانە ئەمن جوانی بۆ وێنە لەو لە دیمەنی دەریا و هەروەها بە تایبەتی لە دەنگەکەی. دەنگی شەپۆلەکان زۆر زۆر جوان و خۆشە. جوانی بۆ وێنە لە چاوەڕوانی کە چاوەڕوانی یەکەک دەکەی زۆر شتەکی جوانە. هەروەها لە لە نەخشەی وڵات چەند نەخشەی وڵاتی خۆم دەبینم زۆر زۆر جوانە زۆر شتەکی خۆشە. هەروەها لە تەمەشاکردنی هەندەک وێنە بۆ وێنە تەمەشاکردنی منداڵ لۆ باڵندە گیان لەبەر ئەوە زۆر زۆر دیمەنەکی جوانە. پەیوەندی نێوان پیر و منداڵ، منداڵەک لە باوەشی باپیری یان باپیرە گەورەی داپیری زۆر شتەکی جوانە. جلکی کوردی جلی کوردی هەر زۆر زۆر جوانە. جوانی لە بەرگری لە نیشتیمان جوانیەکی زۆر زۆری تێدایە. بێ وێنە جوانە. بەرگری کردن لە نیشتیمان و خاک لە گەلی خۆت شتەکی زۆر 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 جوانترین شتە. لە کارکردن ئەوجا هەر کارەک بی هەر کارەک بی گرنگ کارکردنە چونکە کارکردن هەمیشە واتە خزمەت کردن کەواتە شتەکی زۆر زۆر جوانە. هەندەک وشە هەر دەیان بینم زۆر زۆر جوانن بە هەر چ ڕەنگەک بوون زۆر زۆر جوانن. گۆرانی هەندەک گۆرانی پارچە مۆسیقا زۆر شتەکی جوانە. وێنە بە تایبەتی وێنەی گیانلەبەر و باڵندە و گوڵ و ئەو شتانە زۆر زۆر جوانن. هەندێک دەستنووس دەست و خەت ی هەندێک کەسی زۆر جوانە زۆر جوان دەنووسی. وێنەی دیمەنی شار زۆر شتەکی جوانە. شارەکان و لادێیەکان و گوندەکان و شاخەکان و ڕووبارەکان. دیمەنی پێکەنین، گفتوگۆ، پەیوەندی مابەینی خەڵک، لێک تێگەیشتن، گوێگرتن، ڕێزگرتن زۆر شتەکی جوانە. بە تایبەتی کە گوێ لە یەکەکی دەگری زۆر زۆر شتەکی جوانە لە لای من. بێگومان دیمەنی ئەستێرە، ڕۆژ، مانگ ئەوانە هەر زۆر زۆر جوانن. وە لێرە نوسرایە چۆن وەک چەکێک جوانی بەکار دەینی جوانی بەکار دەینی بۆ بۆ ئەوەی دڵی هەندەک کەسی دیکە خۆش کەی بۆ ئەوەی یارمەتیان بدەی بۆ ئەوەی بتوانی ئیشەک بکەی وەک بەکاری دەینی. چۆن دەیسەلمێنی خوێندەواری بەشەکە لە جوانی؟ خوێندەواری بێ گومان بەشەکی زۆر زۆر گەورەیە لە جوانی، چونکە بە هۆی خوێندەواری دەتوانی زۆر کار بکەی، زۆر شتی جوانتریش بکەی، دەتوانی کتێبەکی جوان بنووسی، کتێبەکی جوان بنووسی بۆ وێنە یان بیخینیەوە. دەتوانی بەهۆی خوێندەواری زانستەکی جوان فێربی، کە زانستەکەی فێر دەبی دەتوانی بەهۆی ئەو زانستەی شتی باش بکەی لۆ کۆمەڵگە لۆ وڵاتەکەی خۆت کەواتە بابەتەکە زۆر زۆر گەورەیە ناتوانین هەر بە دووسێ خولەک باسی بکەین. لەبەر هەندێ هەر کەسە و هەر خوێندکارەی بە خۆی بیر لە جوانی بکاتەوە بزانە بەلای هەر خوێندکارەی جوانی چیە خوێندەواری چیە کو بە کەلک دێ. بە گوێرەی بیر و باوەڕی خۆت دەتوانی وەڵامی ئەو پرسیارانە بدەیەوە. ئەوە بوو باسی جوانی. بەڵام لێرە زۆر ئەو وشەیەم پێ باش نییە وشەی کڵۆڵ واتە هیچ کورد هیچ میللەتەکی کڵۆڵ نییە بەڵکو کورد میللەتەکی زۆر کەونە زۆر زۆریش کۆنە و خاوەنی مێژوویەکی زۆر زۆر ڕەسەن کۆن و خاوەن شارستانیەتەکی زۆر زۆر دوور و درێژ، زۆر قووڵ، زۆر بەربڵاو، خاوەن زمانەکی زۆر زۆر دەوڵەمەند بە هەزاران بە سەدان هەزاران وشە، سەدان زاراوە، زۆر بەربڵاو، خاوەنی خاکەکی پڕ لە خێر و خێرات، زۆر دیمەنەکی جوان کەواتە هیچ کلۆڵ نیە میللەتەکی وە کوردستانیش بە هیچ جۆرەک کاول نیە خۆشترین وڵاتە و جوانترین گەلیشی هەیە کەواتە هەست ناکەم ئەو نوسینە لێرە نوسینەکی باشە بەڵام ئیدی ئەوەش دەگەڕێتەوە سەر نووسەرەکە، ڕەنگە مەبەستی شتەکیت کە بی، مەبەستی ئەوە بی کوردستان هێشتا ئاوەدان بی، مەبەستی ئەوە بی خوێندەواری هێشتا زیاتر هەبی، مەبەستی ئەوە بی خەڵکەکان هێشتاش باشتر بن، بەرگری لە نیشتیمانی خۆیان بکەن، مێژووی خۆیان بخیننەوە، زیاتر بچنە پێش، ئاگایان زیاتر لە خاک و نیشتیمان و گەلەکەیان بی، کەوا ئەوەش شتەکی باشە. ئەوە بوو بابەتی جوانی و بابەتی ئەوڕۆ، وابزانم لێرە بێمە کۆتایی ئەو وانەیە، هەتا وانەیەکی دیکە هەر بژین.